بە ناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمەوە خزمەتی ئێوەی ئەزیز. هیوادارم تا دوا سەرنجی بەرنامەکە لەگەڵم ئەزیزانم. دیارە ئەم هەفتەیە و بە دیاریکراوی لە ڕۆژی یەکشەممە کلاسیکۆی نێوان هەردوو یانەی ریال مەدرید بەرشلۆنە، یەکەم کلاسیکۆی ئەم وەرزە، یەکەم کلاسیکۆی لالیگا لە نێو یاریگەی سانتیاگۆ بەرنابیۆ ئەنجام ئەدرێ. بەرشلۆنە بە کۆمەڵێک نەقسەوە، بە کۆمەڵە پێکانەوە ڕووبەڕووی ریال مەدریدێک دەبێتەوە کە ئەویش بە هەمان شێوە هەندێک پێکانی هەیە، نەقسی هەیە. لە هەمان کاتدا دیارە ئەم هەفتەی ڕابردوو یاریەکانی چامپیۆنزلیگ بەڕێوە چوو، یانە گەورەکان بردنەوەیان بەدەستهێنا. یانەی ئارسناڵ سێیەم سەرکەوتنی تۆمار کرد، بردنەوەیکی گەورەی بەرامبەر بە یانەی ئەتلەتیکۆ مەدرید تۆمار کرد، یانەی پاریس سان جێرمان 7 گۆڵی لەسەر یانەی بایەر لیڤەرکوزن تۆمار کرد، بایرن میونخ شکستی بە کلوب بروج هێنا پێم وابوو و هاوکات سێیەم بردنەوەی لەسەرێکی نووسیەوە. خۆشەویستان، هەوڵدەین قسەیەکی کورت لە سەرەتایە لەسەر بەشێک لە یاریەکانی چامپیۆنزی کەین، پاشان باسە دوور و درێژەکە دەچێتە سەر یاری کلاسیکۆی نێوان هەردوو یانەی ڕیاڵ مەدرید بەرشلۆنە. تا چەند ئەم دوو تیپە بۆ ئەم کلاسیکۆیە ئامادەن، بەتایبەتیش کە پێم وایە ئەمە کلاسیکۆی تۆڵەیە بۆ یانەی ڕیاڵ مەدرید پاش ئەوەی وەرزی ڕابردوو تەواوی کلاسیکۆکان لە بەرژەوەندی یانەی بەرشلۆنە کۆتایی پێهات. قسە ئەکەین لەسەر ئەم بابەتانە بە میوانداری برای بەڕێزم یادیار محەمەد، ڕۆژنامەنووس و شرۆڤەکاری تۆپی پێ. یاخوا بەخێربێی دووبارە. زۆر سپاس. برای بەڕێز و ئەزیزم بڕیار تەها، شرۆڤەکاری تایبەت پێیان. بڕیار گیان، تۆش بەخێر بێی. زۆر سپاس. زۆر سپاس کاک یادگار. ڕاستەوخۆ دەچمە سەر چامپیۆنزلیگ و ڕێک لە ئەنجامە گەورەکەی ئارسناڵ دەست پێکەم بەرامبەر یانەی ئەتلەتیکۆ مەدرید کە یاریشی نایابی پێشکەش کرد هەموو کات هەتا نیوەی وەرزەکە. هیوادارم ئەم ساڵ وا نەبێ، ئارسناڵێکی باشە بینین. هەم وەرزی ڕابردوو لە چامپیۆنزلیگ بە هەمان شێوە بووە، لە هەم لە پرێمەرلیگیش. چیت هەبوو لەسەر ئەو ئەنجامە گەورەیە؟ سەرەتا بە ناوی خوای گەورە سوپاستان ئەکەم قوربان، خۆشحاڵم جارێ تر لە خزمەتی ئێوەی بەڕێزام. زۆر سوپاس. من پێم وایە خولی یانە پاڵەوانەکان زۆر جیاوازترە لە خولی وڵاتەکانی ئەو یانانەی ڕکابەری تیاکەن، چونکە بەڕاستی ئەگەر تۆ هێزێکت بوێ لە خولی وڵاتەکەتا بەکاری بێنی، لە خولی یانە پاڵەوانەکانا دوو هێندە هێزت دەوێتەوە بتوانی بە عەقڵێکی فراوانتر، بە ئامادەکارییەکی باشتر، بە پلانێکی جیاوازتر ڕووبەڕووی تیپەکان بیتەوە. چونکە ئێستا تۆ سەیری کە لە دوای گۆڕانکاری بەدەست لەسەرەوەی کە بە شێوازی سەر شێوازی چامپیۆنزلیگ هاتووە، ئەو تیپانەی کە سەرەکەون ئێمە بە تیپێکی لاوازیان بینی، بەڵام بەڕاستی بە درێژایی یاریەکە ئاستی زۆر باش پێشکەشەکەن، باش شکستیش بێن بەڵام سەرێشەت بۆ دروستەکەن. کەواتە ئەمە ئەوەمان پێڵێ کە تیپی لاواز وردە وردە بەرەو نەمان ئەڕوا، هەمووی خاوەنی بەهۆی ئەم شێوازە تازەی تۆپی پێ و ئەم پلان و تەکتیکەی هاتۆتە ناوە و ئەم بازرگانیەی کە تیایا ئەکرێ، هەموو تیپەکان هەوڵێن بەڕاستی. بۆیە من پێم وایە شۆک نەبووم بەو ئەنجامەی ئەرسیناڵ ئەگەر تۆ بە من لە من پرسی لەبەرئەوەی بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید شۆک نەبووی؟ ئەزانی بۆ؟ لەبەرئەوەی ئەگەر لە سەرەتای وەرزی ئەمساڵی ڕکابەریەکانەوە چی لە خولی ئیسپانی و چی لە خولی یانە پاڵەوانەکان سەیری ئەتڵەتیکۆ کەی، ئەتڵەتیکۆ باش نییە، تیپێکی باش نییە، شکستی زۆرە، وەزعی ناجێگیرە. سیمۆنی تا ئەم دەقەیە نەیتوانیوە بەڕاستی حلولێک یا بڵێن بەشە بە شوێن خاڵە لاوازەکانی تیپەکە بگەڕێت تاکو بتوانێ نەقسەکانی چاکات، ئەو خەلەلانە چاکات. بۆیە من پێم وایە ئەمە لە بەهێزی ئەرسیناڵ نەبوو ئەم ئەنجامە. ئەرسیناڵ تیپێکی گەورەیە، تیپێکە مێژووی هەیە، بەڵام هەموو کات من ئەڵێم لەگەڵ ڕێزما بۆ تۆ مامۆستا گۆران، بە قورعان وا نییە. ئەرسیناڵ بە تیپێکی بە قورعان ئارسناڵ بەهێز بوو. ئەرسیناڵ بە تیپێکی ڕکابەر نابینم. قەی ناکا بەڵام دەست خۆش، بەڵام ئارسناڵ ئەو یاریە بەهێز بوو، تیپێکی تەواو ڕێکخراو بوو. کاکە خۆ بردوێتەوە هەر بەهێزە، ئەنجامەکە پێمان ئەڵێ کە بەهێزە، خۆ نەمتوانی ئەرسیناڵ تۆڵی بەهێز نییە. ئەڵێم ئەرسیناڵ لەم یاریە ئەنجامەکە پێمان ئەڵێ ئەنجامێکی باشە و بەهێزە، بەڵام ئایا ئەم بەهێزیە تا سەرەڕوا لە وەرزی ئەمساڵە؟ ئێمە هەموو ساڵێک ئەڵێین ئەرسیناڵ زۆر بە باشی دەست پێیەکە، تۆ لەوە چێ لە پێش ئێمەوە باشتر ئەوە بزانی لەبەرەی خۆت هاندەری ئەرسیناڵی. ئەرسیناڵ هەموو کاتێک کە یەتە ناو کەشی ڕکابەرەکانەوە زۆر بە بەهێزیە، بەڵام ئەم پشوو درێژیە بۆ نامێنێ؟ ئەمە یانی کۆمەڵێ هۆکار هەیە لەم تیپەیا کە من پێم وایە بە دەرەجەی یەک ڕاهێنەر لێی بەرپرسە کە ناتوانێ یاریزانەکان ڕابێنێ لەسەرەوەی پشوو درێژ بن، چونکە مامۆستا گۆران لە ئێستەی دنیای تۆپی پێ تۆ سێ ڕۆژ جار دانێ سێ ڕۆژ جارێ یاریەکەکەی، یانی ئەمە وەکو جاران نەماوە تۆ بڵێی لە هەفتەیەک یاریەکە و پەڕی تا دوو یاری بکەم، سێ ڕۆژ جارێ یاریەکەکەی. ئەبێ ڕا یاریزانەکان وا ڕابهێنرێن یا یاریزانەکان ئەو تەکتیک و تەکنیکەیان بیتێ کە پشوو درێژ بن تا کۆتایی خولەکە. ئەنجا مامۆستا گۆران ئەرسیناڵ من پێم وایە لەو خاڵانەی کە تووشی ئەم مەلەلە ئەبێ لەیتر. لە کۆتایەکانی خولەکانا دەستی لێ بەرەیا و ئەنجامەکانی باش نییە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە یاریزانی ئێستەی تۆپی پێ وا ڕائەهێنرێ وا فێر ئەکرێ کە تواناکانی لە سەرەتای وەرزەوە بە دەرەجە یەک لە پاڵەوانێتییەکا دیاری کا، بۆ نموونە ڕاهێنەر یا دەستەی ئیدارەی یانەکە کە پێش ئەوەی وەرزەکان دەست پێ بکەن، من پێم وایە هەموو یانەیەک ئەمەی هەیە، ئەم پلانەی هەیە، کاکە تۆ خولی پرێمەرلیگ لە سەروو هەموو شتێکەوەیە، ئامانجی یەکەمتە، باشە دوای ئەوە وەرە هەوڵبە لە خولی یانە پاڵەوانەکان ئەنجامێکم بۆ بێنە، ئیتر ئەگەر یەکەمیش نەبی لەوێ کێشە نییە، بەڵام ئامانجی سەرەکی ئێمە چییە مامۆستا بڕیار؟ تۆ ئەبێ هەر یانەیەک لە سەرەتای وەرزا ئامانجەکەی خۆی دیاری کا بۆچی هەوڵەیە من پێم وایە ئەمە لە ئەرسیناڵا نییە. ئامانج دیاری نەکردووە؟ دیاری ئەکا بەڵام لە پڕێکا نازانم لە ماوەی هەفتەیەکا دوو هەفتەیە لە ماوەی مایەکا هەمووی دائەنێ من پێ من هیوادارم ئەرسیناڵ توانێ ئەنجام بێنێ بەڵام با چاوەڕێکەین جارێ بڵێن سەرەتایە ئەم قۆناغە تازەی چامپیۆنزلیگیش هەر تیپێک کۆمەڵە یاری بەهێزەکە خۆیان ئەوە نیە بڵێ تۆ یەک دانێ یاریەکەی تر بازی لێنی ئەبێ چاوەڕێکین بەڵام پێم وایە ئەرسیناڵ بەڵێ هەموو ساڵێ بە باشی دەست پێکا بەس هیوادارم ئەمە ئەمەی ئەم وەرزە کە دەستی پێکردووە وابێ. زۆر باشە کاک بڕیار ڕاستەخۆ چمە سەر دوو یانەی تری ئینگلیزی زۆر بە کورتی بۆی بچینە سەر کلاسیکۆ یانەی لیڤەرپۆڵ پاش کۆمەڵێک ئەنجامی خراپ پێنج گۆڵی لەسەر یانەی ئینتراخت فرانکفۆرت تۆمار کرد و چێڵسیش پێنج گۆڵی لە ئایاکس تۆمار کرد لیڤەرپۆڵ گەڕایەوە کەشی ڕکابەرەکان پاش بەڵام هێشتا هەر لیڤەرپوڵ جێی متمانە نییە. سەرەتا بەنای خوای گەورە سوپاس بۆ ئێوە. هەڵبەت لێڤەرپوڵ لە دوای چوار شکستی قورس دۆخی ئارنی سلۆت و لێڤەرپوڵ زۆر سەخت بوو و ئەم گەڕانەوەیە لە دوای ئەوە هات کە لە پێگاتەکەیان چەند گۆڕانکاریەکمان بەدی کرد بە تایبەت کە ماگەلیستەرمان نەبینی گراڤنبێرگمان نەبینی محەممەد سەڵاحمان نەبینی کێرکزمان نەبینی واتە ئەمە چوار گۆڕانکاری گەورە بوو لە نێو پێگاتەکەی ئارنی سلۆتە هەڵبەت ئەمە واگەێنێ کام ڕایەنەرە ڕایەنەرێکی ئینکار نییە و ڕایەنەرێک نییە پێی وابێت لە سەرەتای وەرزەوەی کە دایناوە دەبێت هەر لەسەرەوە بەردەوام بێ گەر شکستی شێناگەر یانەکە ئاستی وەک پێویست نەبوو ئەمە هەرە بە ئینکاری لەسەر بکە لەبەر ئێمە لە ڕابردووە نمونەی زۆری لەو ڕایەنەرانەمان هەیە کەی لەبەر لەبەر ئینکاری کە لە ڕقی خۆی کار گەشتێتەوەی کە دوور خراوەتەوە لەبەر ئەنجامەکان ڕۆژ لە دوای ڕۆژ خراپتر بوون ئەم گۆڕانکاریانە بۆ هەموو تیپێکە دەگاتە قۆناغێک چەند شکستێک دێنێت کارێکی باش و پێویستە کردوێتی و دەرئەنجامی هەبوو و ئەنجامی باشی شێناوە و کە بینیمان بە تایبەت لە یاریدا ڤێرتز بە فۆرمێکی نوێوە دەرکەوت یعنی ڤێرتز لە ناو یاریگادا ڕۆڵی هەبوو و لە تۆپگرتن لە تۆپبردنە پێشەوە لە دروستکردنی دەرفەتی گۆڵ ئەو یاریزانە بەراورد بە چەند یاری ڕابردوو باشتر بوو و لە ئاست هاوسەنگیەکەش تا ڕادەیەک لێ بەخو باشتر بوو لە بەرەی بینیمان داڕشتەکە تا ڕادەیەک 4-4-2 بوو لێرەدا هاوسەنگیە گەڕایەوە بە هێڵی بەرگەی لێڤەرپوڵ کە لە سەرەتای وەرزەوە تا ئێستا هەمیشە لێڤەرپوڵ بە ئاسانی گۆڵی لەسەر تۆمار کراوە بە تایبەتی لە تۆپە درێژەکاندا لێڤەرپوڵ بەرپەرچدانەوەی خراپە لە چ کاتێکا بەرپەرچدانەوەی خراپە لەو کاتێک کە بەرگریکارەکە تۆپەکە بەسەر دەگەڕێنێتەوانێ یاریزانی لێڤەرپوڵ ئامادە نییە ڕووماڵی ئەمە بکات ڕاستەخۆ دەبێتەوە هێرش لەسەریان گۆڵیان لەسەر تۆمار دەکرێت بۆیە لێڤەرپوڵەوە گۆڕانکاریانە کە ئەنجامیدا کارێکی باشی کردوە لەسەر ئەرسیناڵیش کە سەرتا قسەتان لەسەر کرد لە ڕاستیدا کاک گۆران ئەرسیناڵ هەمان کۆکی لەسەروی پشوو درێژ نیە ڕاستە بێگومان هیچ نکۆڵی لەوە ناکرێت ئارتێتا خۆی لێ بەرپرسە و ئەبێت چارەسەری بابەتە بکات و لە مێرکاتۆی هاوینەشا کاتێک باس لە خەرجی مێرکاتۆ کرا و باس لە یاریزانەکان کرا پێم وتم ئەمە کۆتا وەرزی ئارتێتا بێت لە چی یاخود ئەوێ کۆتا وەرزێتی لەوەی کە ئیتر نازناوێک بەدەست ئێنێت کۆتایی بە وشکە ساڵی ئێنێ یاخود کۆتا وەرزی خۆیەتی لە ئەرسیناڵ و یان ئەبێ خۆی ماڵاوای کە یاخود دوور ئەخرێت لە بەرەوە گرێبەستانەی کە بۆی کراوە هەموو کەم و کورتەکانی بۆ پڕ کراوەتەوە بەڵام لە یاری ئەتلەتیکۆ مەدریدا بەڕاستی ئەرسیناڵێکی جیاوازمان بینی لەوەی کە بە چەند شێوازێک ستایل گۆڵی تۆمار کردووە لەو ڕێگەی کە ئەتلەتیکۆ مەدرید نیوە یاریگای خۆی داخست لە تایمی دووەمدا بە لێدانە سەرەکان کە ئەمە تایبەتمەندی ئێستا ئەرسیناڵ خۆیەتی بە تۆپە بەرزەکان، تۆپە جێگیرەکان، بەرزکردنەوەی تۆپ، گابرێل دەروازەکەی کردو گرێ کوێرەکەی کردەوە. دواتر لویس سکێلی لە کە بەرگریکار بوو لە بوو بە ئیرتیکازێکی وەهمی لێشەوە بە هەمان شێوە گۆڵی دووەمیشی لێ بەرامبەر. زوبیمێندی لە حاڵەتێکی تاکتیکی زۆر باشە لە چەند تۆپ گۆڕینەوەیەک و فراوانکردنی یاریگادا و ئەمانە یانی ئەرسیناڵ لەم یاریدا باش یاری کرد، باش تەعامولی کرد، باش مامەڵەی کرد، زۆر باش. یاریزانە نوێکان ڕۆڵیان هەبوو بە تایبەتی زوبیمێندی، گیوکیرێش ئەمانە ڕۆڵی خۆیانیان هەبوو. بۆیە ئەمە زۆر باشە تۆ یاریزانانێکی هێناوتەتە ناو یانەکەوانێ ڕۆڵیان هەبێت و بتوانن جێدەستی خۆیانیان هەبێت بۆ ئەرسیناڵیش لەم یاریی کە سێمین یارەکان بوو کە ئێستا هەر سیارێکی بردوێتەوانەوەی دەیبینین ئەرسیناڵ بە گوڕوتینێکی زۆر باشەوە دەستی پێکردووە یانێکی ئامادەیە دەتوانێت ململانێ بکات گرنگە لە دوای مانگی سێوە درێژە بە ململانێ دەست خۆش کاک یادگار دوا یانەکە ئەمە قسەی سەکەم لە چامپیۆنز لیگ چێن سەر کلاسیکۆ بایرن موێنخ لە ژێر سەرپەرشتی کۆمپانی تەواوی یاریەکانی ئەم وەرزەی بردوێتەوە و ئاستێکی بەرزی پێشکەش کردووە زۆرێک لە هاندەرانی بایرن و بەشێ ڕۆژنامەنووسان پێیان وایە کە کۆمپانی لە ئاستی گەورەی بایرنانە بەڵام ئەنجامەکانی ئەم وەرزە زۆر باشە چی لەسەر بایرن بە کورتی؟ زان پێم وانییە ئەمە قسەیەکی ناڕاستە ئەو لە ئاستەوەیانە و ئەو لە ئاستەوەیانە من پێم وایە هەر کەسێک بێ بتوانێت تیپەکەت ڕێک بخاتەوە، بتوانێت ئەنجامت بۆ دەست بێنێت، بتوانێت لە ماوەیەکی کەما ئەو کێشانەی هەیە لە تیپەکەتا نەیهێڵێ، بەڕاستی ئەو ڕاهێنەری چاکە. یانی من پێم وایە لە هەوڵ وەرز لە وەرزی پارەوە بەلامەوە سەیر بوو خەڵک لێرە و لەوێ دەنگی هەڵەبڕی کاکە کۆمپانی ڕاهێنەر نییە و نازانم بایرن ئەمە چی کردووە. ئێستا ئەنجامەکانی دەرەکەوێت. پار توانی بۆندسلیگا بگێڕێتەوە بۆ بایرن. ئەمساڵ توانیویەتی تا ئێستا ئەم سەرکەوتنانە بەدەست بێنێ. من پێم وایە ئەو ئینسجامە زۆرەی ئەم ڕاهێنەرە دروستی کردووە لەنێو یاریزانەکانا خاڵی بەهێز و گەورەی بایرن میونخە کە توانیویەتی ئەو سەرکەوتنانە بەدەست بێنێ. زۆر زۆر باش دەست خۆش. ڕاستەخۆ چمە سەر کلاسیکۆ ئەم هەفتەیە و ڕۆژی یەکشەممە لە نێو یاریگەی سانتیاگۆ بەرنابیو یەکەم کلاسیکۆی ئەم وەرزە بەڕێوەچێ بە کۆمەڵێک کەم و کوڕی هەردوو تیپەوە. سەرەتا ئەمەوێ چونکە یاریەکە لە یاریگەی ڕیاڵ مەدریدە ڕاستەخۆ بێمە سەر ئاستی ڕیاڵ مەدرید لەم وەرزەیا بەگشتی تا پێش کلاسیکۆ کاک یادگار. هاندەرانی ڕیاڵ مەدرید هێشتا لە چاڤی ئەلۆنسۆ ڕازی نین ئەگەرچی ئەم ڕاهێنەرە لە ماوەی چەند یاری ڕابردووە چەند یاری وابزانم 12 یاری بە هەمووی کردووە لە چامپیۆنزلیگ و لە خولی یانەکانی ئیسپانیاوە 12 پێکاتی جیاوازی تاقی کردوێتەوە ینی بە هەر یاری و پێکاتی گەری کردووە ئەمەش من پێم وایە لە پێناو ئەوەی لە پێناو گەیشتنە بە پێکاتەیەکی دیاریکراو تا بتوانێت ڕکابی نازناوی گەورەی پێ بکە چی تێ لەسەر ریال مەدرید پێش کلاسیکۆ؟ ئەگەر بگەڕێنەوە بۆ ئەلۆنسۆ ئەبێ بگەڕێنەوە بۆ سەرەتاکانی دەست بەکاربوونی لەگەڵ بایەر لێڤەرکوزنە هەمان ئەو پلانی کە لەوێ جێبەجێکا سەر لە ریال مەدرید جێبەجێکا ئەو کات کە هات یانەی بایەر لێڤەرکوزنی گرتە دەست بایەر لێڤەرکوزن تیپێکی هەڵوەشاوە و پڕکێشە بوو بەڵام توانی لە ماوەیەکی کەمە ئەو تیپە بگەێنێتە دۆخێکی جێگر خۆی لە خۆیان ئەمە زۆر گرنگە بێگومان ڕاهێنەرێک سەرەتای دەستبەکاربوونی بێ بتوانێت دۆخێکی جێگر، کەشێکی ئارام لەنێو یاریزانەکان و لەنێو تیپەکە دروست کا. ئەلۆنسۆ هاتووە لە ریال مەدریدا ئێستا ئەمەی دروست کردووە و لە بایەر لێڤەرکوزنیشا هەمان هەنگاوی ناوە. من پێم وایە لە بایەر لێڤەرکوزنیش ئەگەر بگەڕێینەوە بۆ سەرەتاکان بینیمان چەند یارییەک بە پێکهاتەی جیاواز یارییەکە تەنانەت من لە بەرنامەیەکا بیرمێ ئەو پرسیارەیان لێکردم ئەلۆنسۆ ناتوانێت لەسەر پێکهاتەیەک جێگیر بێ وتم کاکە هەر ڕاهێنەرێک ئێستا بە تایبەتی ئەلۆنسۆ کە ڕاهێنەرێکی تازەیە لە دنیای ڕاهێنەرایەتی تۆپی پێ تازەیە ئەیەوێ بە شوێن فۆرمەلەیەکی شێوازی یاریکردن و ستایلێکی تایبەت بە خۆیان بگەڕێ یعنی ئەم ڕاهێنەرە سەرپشکە لەوەی کە چی تاقیەکاتەوە بە چ پلانێک یاریەکە ئارەزووی خۆیەتی بە چ پێکاتەیەک یاریەکە و چۆن ئەم یاریزانە بەڵام لە حدودی ئەوەی کە زیان بە تیپەکەی نەگەیەنێ، ئێستا ئەلۆنسۆ نەگەشتۆتە ئەو حدودە کە زیان بە تیپەکە بگەیەنێ لەم مداوەرەیەی کە لە بایەر لێڤەرکوزنا سەرکەوتوو بوو، ئێستا هاتووە لە ڕیاڵ مەدریدا، من بە ڕەئی من تا ئێستا ئەلۆنسۆ سەرکەوتوو بووە لەگەڵ ڕیاڵ مەدرید و توانیوێتی بە ڕاستی بەڵێ کە ئێمە ئەڵێین ڕیاڵ مەدرید زۆری فەرقە لەگەڵ بایەر لێڤەرکوزنا، چونکە ڕیاڵ مەدرید بە بەردەوامی داواکاری هاندەری لەسەرە کا بێ ئەنجام بەدەست بێنێ بێگومان. بێ نازنا نەک ئەنجام بێ نازناو بەدەست بێنێ بەڵێ. ئەمە قورسە ئەم ئەرکەی کە ئەلۆنسۆ شانی یاوەتە بەر و هەر هەر کەسێک بتوانێت تەحەدایەکی وایە ئەرکێکی وا قورس بگرێتە شانی کەواتە پێشتر حساباتی خۆی کردووە ئەم ڕاهێنەرەیە ئەم ناوەیە ئەم کەسایەتیە ناتوانێت لە خۆیەوە بڵێ من ڕازیم هەر ڕاکا بەر بڵێ ناوی ڕیال مەدرید و تر ڕاکا. ئەلۆنسۆ یەکێکە لەو کەسایەتیانەی وەکو یاریزانیش ئەوەی هەبوو، وەکو راهێنەرایەتیش ئەوەیە، خاوەن کەسایەتی خۆیەتی، بەلایەوە گرنگە هەموو جانبەکانی ئەم ئیشەی لێگاوەتەوە چ هاتووە بەڕاستی ئەوەرکە قورسەی گرتووەتە شان و ئەگەر ببینین دوا وەرزی ریال مەدرید لەگەڵ ئەنشیلۆتیا ناوماڵی ڕیاڵ وێران بووبوو یانی شڵەقا بوو یانی کێشە هەبوو لە نێوان یاریزانەکانە لە نێوان یاریزان و ڕاهێنەرە هەرچەند ئانشیلۆتی ئێمە لە توانای کەم ناکەین و توانیویەتی چەندین ئەنجامی باش بەدەست بێنێ بۆ ڕیاڵ مەدرید بەڵام لە ئێستایا من پێم وایە ئەلۆنسۆ کاری زۆر گەورەی کردووە لەگەڵ ڕیاڵ مەدریدا و من پێم وایە ئەم کلاسیکۆیە جیاواز دەبێت لەگەڵ پارە. زۆر باشە کاک بڕیار باسی. ئەوەی کرد کە ئەلۆنسۆ تا ئێستا لە ئەرکەکەیا سەرکەوتوو بووە. یانی ئەگەر هاوڕای قسەکانیت پێم بڵێ بۆ ئەلۆنسۆ تا ئێستا سەرکەوتوو بووە؟ هەر بۆی ئەوەی کە بۆ نمونە سێ یاری لە چامپیۆنزلیگ بردۆتەوە، بۆ نمونە ئێستا لە خولی ئیسپانی لە پێشەنگی ریزبەندیایە، بەڵام باسیش لەوە ئەکرێت بۆ نمونە لە ئەرکێکی قورسا بەرامبەر بە ئەتلەتیکۆ مەدرید نەیتوانیوە بردنەوە تۆمار بکە. یانی ئەلۆنسۆ سەرکەوتوو بووە تا ئێستا؟ تەقیمکردن یاخود هەڵسەنگاندن بۆ ئەلۆنسۆ لەم تەوقیتەیە بە تەواتی ناتوانین بیکەین. بەرەی ئێمە هەموو ڕاهێنەرێک مانگێک دوو مانگی دەبێت بۆی کە پلانەکانی خۆی نیشان بدات و بیگەێنێ بە یاریزانەکان و دواتر دوای ئەوە چەند مانگێکی دیکەی بۆی تۆ سەنگاندنی بۆ بکەیت. بەتەم بە بڕای من بگەینە مانگی دوانزە دەتوانین قسەیەکی جدیتر لەسەر کارەکانی ئەڵۆنسۆ بکەین، بەڵام بۆ ئەم تەوقیتە ئەبێت ئاماژە بە چەند خاڵێ بکەین. بۆ نمونە ئەڵۆنسۆ چی کردووە لە ریال مەدرید؟ با بگەڕێینەوە بۆ کۆتایی وەرزی ڕابردوو کە ریال مەدرید بە دۆخێکی زۆر زۆر خراپدا تێئەپەڕی، شکست لە دوای شکست، شکستی کلاسیکۆ، شکستی چامپیۆنز لیگ. بەڵام کە تۆ دێیت دەستپێکی ئەم وەرزە بینیت ریال مەدریدێکی باشتر دەبینیت، ریال مەدریدێک کە توانای بردنەوەی چەند یاریەکی یەک لە دوای یەکی هەیە و ریال مەدریدێک هەستی پێکەی لە ڕووی هاوسەنگیەوە تا ڕادەیەک باشترە، بەڵام کاری زیاتری ئەوێت. بۆڵێ ئێستا دەتوانین بڵین ریال مەدرید بە ڕایەناتی چاوی ئەڵۆنسۆ ریال مەدریدێکی باشترە، نکۆڵی لەوە ناکرێت و کاری زۆر باشی کردووە لەوەی کە ریال مەدرید یاریکردنی چەند هەنگاوێک بچێتە پێشەوانەیە و بەتایبەتی لە نیوە یاریگای تیپی بەرامبەر ئاسە باش بە باشی فشارەکات و دەرفەتی بە یاریزانە لاوەکان داوە و لەگەڵ ئەوەشدا داواکاریەکانی چابی ئەلۆنسۆ لە هێنانی یاریزانە ینی داواکاری زۆر باش و بە تایبەتی کارێرێس کارێراس کە بەرگریکارێکی باڵی چەپی باش بووە، زۆرێ لە کەم و کورتەکانی لە باڵی چەپی ریال مەدریدا داپۆشیوە. لە دواییدا هاتنی یاریزانێکی وەکو ماستانتۆنۆ کە ئەستێرەیەکی لاوی بەهرەمەندە، توانایەکی مەهاری زۆر باشی هەیە، ئەمان هەمووی ئیزافە دەبن بۆ ئەم پێگاتەی ئێسای ریال مەدرید. دواتر ئەلیکساندەر ئەڕۆڵد کە ڕەنگە پێشتر لەسەر داواکاری ئەلۆنسۆ بێ، بەڵام پێشتر پێش ئەلۆنسۆ ریال مەدریدیش لەگەڵیا گەیشتووە ڕێکەوتن. کۆی گشتیمانە دەبینین بەڵێ ئێستا ریال مەدرید ریال مەدریدێکی باشترە، بەڵام چەند خاڵێکی لاوازیشی هەیە. بۆ نمونە یەک لەوانە ریال مەدرید کاتێک لە حاڵەتی هێرشبردنە بەرگریکارەکانی لەو بۆشایی کە بەجێ ئێڵن ناتوان ڕووماڵێکی زۆر باشتر بکەن. ئەمە یەکەم. دووەمینیان هێڵی بەرگریەکەی وەکو پێویست بەو تۆکمەییە نایبینیت. هەر بەرامبەر یۆڤانتۆس، یۆڤانتۆس لە کۆتا خولەکاندا دەرفەتی ئەوەی بۆ هاتە پێشەوانێ دوو گۆڵ تۆمار بکات بەلای کەمەوانێ بینیمان کۆرتوا ڕۆڵی سەرەکی هەبوو. و لە هێڵی ناوەند نکۆڵی لەوە ناکرێت ئەمەیان خاڵی بەهێزی یانەکەیە، چوامینی گەڕاوەتەوە بۆ ئاستێکی زۆر زۆر قسەکانت باش. بەرامبەر یانەی خیتافی بە نۆ یاریزانەوە لە دوا دەرفەت خەریک بوو خیتافی لە دوا گۆڵ بکات. دەرفەت دوو جار بەڵێ. دوو جار کۆرتوا لە یاری ئەو هەڵانەی لە هێڵی بەرگری کە ڕوودا لە یاری ئەتلەتیکۆ مەدرید زۆر زەق بووە، بۆیە هەنگاوی باشی ناوە، بەڵام پێویستی بە باشترکردنی سیستەمی بەرگریکردنەکەی هەیە، ئەگەرنا چەند خاڵێکی زۆر باشی کردووە، گۆڵپارێزەکە گەڕاوەتەوە بۆ ئاستی خۆی و چەند یاریزانێک کردێتی بە کۆڵەکەی تیپەکە، میلیتاو لە هێڵی بەرگری، کارێراس لە هێڵی بەرگری، چوامینی لە ئیرتیکاز، ڤاڵڤێردی وەکو یاریدەدەرێکی لە هێڵی هێرشبردن، مباپێ ئەمانەی کردووە بە کۆڵەکە. لە دەوری ئەمانە کۆمەڵێک یاریزان بەردەوام لە سیستەمی نۆرەیە یاریان پێدەکات، توانیویەتی تیپەکە ڕێک بخاتەوانێ و ئەرکەکەشی قورسە. یعنی بۆ ئەم کلاسیکۆیە کە تۆ سەیرێکەکەیت لە چوار یاری ڕابردوو کە لەو کاتەی با بڵێین لە سەردەمی هاتنی فلیکەوانێ ڕیاڵ مەدرید بە ئەندازەیەک زەلیل بووە لە بەردەست بەرشەلۆنەدا، یعنی بە 4-0 شکستی هێناوە، بە 5-2 شکستی هێناوە، ئەنجامی زۆر گەورە، بەڵێ. زیاتر لە 4-3 شکستی هێنا، بەڵام دواتر چوار گۆڵی لێ تۆمار کراوە کە سێ گۆڵەکەی کردووە. بۆیە ئەم شکستانە شکستی قورس بوو بۆ ڕیاڵ مەدرید. ئێستا ئەم دۆخی کە هەیە بۆ ڕیاڵ مەدرید هاتۆتە پێشەوانێ، پێویستە لەسەر ئەلۆنسۆ تەحویلی بکە بۆ ناو کلاسیکۆ، یعنی ئەم متمانەی کە ئێستا دروست بووە لە ڕیال مەدریدا لە کلاسیکۆدا ئێمە ڕەنگدانەوەکەی ببینین بۆیە کە بڵێین بەڵێ ئەڵۆنسۆ ڕاهێنەرێکی گەورە بووە، توانێتی لەم یاری گەورەدا مامەڵەیەکی دروست بکات و ئەو متمانەی کە دروستی کردووە لە کلاسیکۆدا ڕەنگدانەوەی هەبووە. زۆر باشە کاک یادگار، باسی هەندێک خاڵی لاواز و بەهێزیت بە یەکرد ئەتوانی بۆ منە درێژە بۆ بدەی ئەگەر بتەوێ و لە بەرامبەر ئێستا پرسیارێک دێتە پێشەوە ئەمە پێت وایە هەڵسەنگاندنێکی ئیدی ئەمە کاتی هەڵسەنگاندنی ئەلۆنسۆیە لەگەڵ ریال مەدرید بە تایبەتی کە لە ماوەی وەرزی ڕابردوو ریال مەدرید هیچ کلاسیکۆیشی لە بەرشەلۆنە نەبردەوە. دەکرێ بۆ ئەم یاریە تەقیم بۆ کارەکانی ئەلۆنسۆ بکەین یعنی خاڵێک بۆ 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 ئیشەکانی ئەلۆنسۆ دابنین؟ زانی یەک شتە پێ بڵێم لە دنیای لە جیهانی وەرزشا بە تایبەتی لە دنیای تۆپی پێ چ شتێک گرنگە؟ سەرکەوتن گرنگە. بەڵێ بێگومان. ئەنجام گرنگە، دەستکەوت گرنگە. ئەزانی چی من ناچمە ناو وردەکاریەوەی زۆر شیکەمەوە بڕۆمە خوارەوە ئەها بیکەم بەسەر پێنجا دابەش ئەبێ بە بە دوو بەسەر دوا دابەش ئەبێ بە یەک لە یەکەوە چێ بۆ سفر point ئەومە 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 من ناڕۆمەوە خوارەوە من ئەونا ئەڵێم ئەوەی تا ئێستا ئەلۆنسۆ کردێتی لەگەڵ ڕیاڵ مەدریدا باشە بۆ بۆ باشە لەبەرەوەی بردنەوەکانی شایەتی ئەوەیە بردنەوەکانی شایەتی ئەوەیە شێوازی یاریکردنەکەی شێ ئەزانی چی من پێم وایە ڕیاڵ مەدرید ئەگەر لە وەرزی پارەوە وەریگرینەوە بە خراپی هاو کۆتایی بە وەرزەکە هێنا. بەڵێ بێگومان. تۆ دیسانەوە ڕاهێنەرێکی تازە بێت و بێتە سەر ناوێکی گەورەێک وەکو ڕیاڵ مەدرید ئەبێ گۆڕانکاری بکات ڕیاڵ مەدرید خۆ ئێستا بەم چەند بۆندەشی کە کراوە ڕیاڵ مەدرید نەیتوانیوە ئێستا بەزەبت هەموو خاڵە لاوازەکانی چارەسەر کات نایکا یعنی تۆ سەیری کە ئەم وەرزە یەکەم وەرزی ئەلۆنسۆیە من من دایمەن تێڕوانینم بۆ تۆپی پێ و بۆ ڕاهێنەرەوەیە کاتێ ڕاهێنەرێکی تازەیە دەبێ بە ڕاهێنەری تیپەکەت تۆ بێ وەرزی یەکەم چاوەڕێی هیچی لێ نەکەی بەڵام ئێمە کە ئەڵێین ئەلۆنسۆ هاتووە ڕیاڵ مەدریدی وەرگرتووە ڕیاڵ مەدرید دایم متاڵەبەیە بۆی کە نازناو بەدەست بێنێ ئەوە نییە تۆ وەرزێک لەسەری بوەستی بەڵام بەڕاستی لە گەورەیی ناوی ڕیاڵ مەدرید و لە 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 ڕکابەری کردنی و بەتایبەتیش لە دوای وەرزێکی خراپ بەرامبەر بە بەرشلۆنە بەتایبەتی تۆ بێیت ئەم ئەرکە بخەیتە سەر شانی خۆت و ئەم تیپە ڕێک بخەیتەوە و کۆمەڵێ یاریزان کە پار دەوریان نەبوو ئێستا تۆ دەوری زۆریان بەیتێ بتوانن شانی ئەویان هەڵبگرێت مەسولیات لەسەر شانیان جێبەجێ بکەن لەنێو یاریگا، ئەمە کارێکی گەورەیە کە ئالۆنسۆ کردوێتی، من ناڵێم ئێستا تاقیمی ئەلۆسۆن کە بەڵێ بزەبت تەواوە، نا، بەڵام توانیوێتی تا ڕادەیەک ریال مەدرید لەسەر خۆڵەوە بگێڕێتەوە وردە وردە بۆ سەر جادەی قیر و هیچ شتێکیش بەبێ کەموکوڕی نابێت، ئێستا ماوێتی ئەلۆنسۆ ماوێتی یانی تۆ بڵێی لە ماوەی چەند هەفتەیەکا خول دەستی پێکردووە وەرزی ڕکابەرەکان دەستی پێکردووە تۆ بڵێ بەڵام ئەلۆنسۆ توانیوێتی بیگەیەنێتە ئەوەی کە بە بردنەوەکانی قەناعەت بە من کا بڵێم وەڵا ئیشی باشی بۆ ڕیاڵ مەدرید کردووە بەڵام لەگەڵیشتام ئەبێ لە من من هەر لێستەوە بۆچوونم وایە ئەبێ لە میرکاتۆی زستانەیە ڕیاڵ مەدرید بۆندێ دوو بۆندی تر لە کوێ لە چ هێڵەکە؟ من پێم وایە کێشەی ڕیاڵ مەدرید لە تۆپ چڕانێتی لە بەینی ناوەڕاست و هێڵی بەرگریەکەیا لەیا بۆشایی دروست دەبێ ئەم تۆپەکە ئەبچڕێ زۆر خراپ لەویا تەعامول ئەکا و هەندێ جاریش لێیەوە گۆڵ لە ڕیاڵ مەدرید کراوە یانی ئەگەر سەیری سەردەمی ئەنشیلۆتیش کەی هەمان ئەم کێشەیە لەویا هەبووە لەو شێواز لەو شوێنا بووە و ئەنشیلۆتی چەند جارێک متاوەرەی بە یاریزانەکان کردووە گۆڕانکاری کردووە لەیا تەنانەت ڤاڵڤێردیش لە یاری کردووە کۆمەڵە یاریزان هێناوە لەیا یاریان کردووە بۆیە پێم وابێ ئەبێ ئەو بۆشاییە کە دروست دەبێت لە بەینی ناوەڕاست و هێڵی بەرگرییا ئەو بۆشایی یاریزانێکی تیابێ لە کاتی تۆپ بچڕانی کە تۆپ لە ڕیاڵ مەدرید وەرەگیرێتەوە بتوانێت تەختەی ئەو ناوە بکات تاوەکو من بەڵام پێم وایە ئەلۆنسۆ باش سەرکەوتووە بێ لەوەی زۆر باش کاک بڕیار دوو comment خوێنمەوەی کەم بە پرسیارە بۆ جەنابت یەکەمیان باس لەوە ئەکا برایەکی بەڕێز ماسانتۆنۆ ئاستی زۆر خراپە و غەدر لە ڕۆدریگۆ ئەکرێ دووەمیان لە حاڵەتی ئەوەی کە کێشەی ئەلۆنسۆ ئەو کێشەی هەیە کاتی تیپی بەرامبەر بەرگریەکی چڕی ناوچەیەکە ئەلۆنسۆ حەلی پێ نییە ئەلۆنسۆ حەلی پێ نییە بۆ تێپەڕاندنی هێڵی سزا ئەم دوو پرسیارە توانی جواب بیتەوە فەرموو. ئەوە یەکەم ببورە. ماسانتۆنۆ باش نییە و غەدر لە غەدر لە ڕۆدریگۆ غەدر لە ڕۆدریگۆ کرێ؟ ڕۆدریگۆش ئەو ئاستە زۆر باشەی نەبوو کۆتای وەرزی ڕابردوو بەڵام لەم دوایەنەدا لەگەڵ دەستپێکی وەرزدا چەند یاریێک دەرفەتی پێداوە ئەکرێ بڵین ڕۆدریگۆ هی ئەوە نییە هێندە پەراوێز بخرێت بەڵێ هێندە پەراوێز بخرێت یاریزانی وەکو ماستانتۆنۆ یەکسەر لەگەڵ داخڵبوونی بە یانەکە خولێکی یاریکردنی زۆر لەو زیاتر بێت ئەمە وەکو بابەتەوەی ترکە باسی لەوە دەکات حلولی پێنەبێت لە کاتێکا کە دلێر باس لەوە دەکات کە ئەلۆنسۆ کێشەوە هەیە کاتێکی بەرامبەر بەگرێکی چڕ دەکات حلێکی پێ نییە بەڕاستی هەندێک یاریشە بۆ نە هەندێک یاریە بووە حلولیان پێ بووە توانیانە بچنە ناو هێڵی سزاوانێ و بە لێدانی سزا ینی تۆژەوە بەشێکن لە تەکتیک تۆ کە تۆ هێڵی بەرگیتی بەرامبەر تێپەڕێنی لە ئەنجامی لێدان سزاکان گۆڵ تۆمارەکەی ئەمەش لە ئەنجامی فشارەوە بوو ئەمە لە ئەنجامیەوە بوو کە تۆ توانیت تۆپەکە بەریتە ناو قوڵایی مەترسیەکانی ئەو تیپەوانێ بۆیە ئەلۆنسۆ گرفتەکە زۆر لەوە نابینمەوانێ. بەڵام ئێمە ئەمە هەمووی لەسەر ریال مەدرید ئێستا دڵنیام بینەرێکی چاوەڕوانی بێگومان ئەچمە سەر کلاس ئەچمە سەر بەرشلۆنە بێگومان. چارەسەری ئەم شتانە ڕەنگە بۆ ئەلۆنسۆ زۆر زۆر قورس نەبێت لەبەرئەوەی ڕاهێنەرەکان تاکتیکی جیاواز هەیە بۆی بتوانن لە مەشقەکاندا بە یاریزانەکانی بدەن تا ئەوەی لەو کێشانە چارەسەریان ڕزگاریان ببێ گەر هەبێت بەگشتی ئەوەی کابێ لەسەر ریال مەدرید وەکوتم لە نیویارگەی خۆیەتی کێشەکە زیاتر وەزائیدەن دروستبوونەوەی هێڵێکی هێرشبەری سابت یانێ تا ئێستا سابتەمان نەبینێن لە ریال مەدریدا گۆڕانکاری زۆر هەیە کەمە ڕەنگە بۆ یاریە بەهێزەکان ئەگەر هەماهەنگی باش نەبێت لە ناو تیپەکەدا کاردانەوەی ئەبێت ڕەنگدانەوەی ئەبێت لەبەر ئێمە هەندێک یاریە ڤینیسۆس سەرەکیە دواتر ڕۆدریگۆیە بێلینگام سەرەکیە بێت دواتر دەبێت بە برایم دیاز ینی بە تایبەت ڕۆڵی بێلینگام من چاوەڕێ ئەوم کە بێلینگام لە تەواوەتی بگەڕێتەوە توانای جەستەیەکی زۆر باش بزانم بێلینگام چ ڕۆڵێکی ئەبێت لە لای ئەلۆنسۆ ئایا هەر لە پشت مباپێەوە یاری ئەکات و لێرەدا ڕۆڵی چی ئەبێت زیاتر نزیکە بێتەوە لە سزا یاخود نەخێر نزیکە بێت لە چوامینی و زیاتر ڕۆڵی تۆپ دابەشکردن ئەبێت و یە خاڵێ زۆر گرنگە هەست ئەکرێت ڤینیسیۆس جۆرێک لە پەراوێزخستنی تایە بۆ ئەویش ینی چەند یاری پەراوێزی وە ئەوە نکۆڵی لۆ ناکرێت ڕۆڵی سەرەکی درا بە مباپێ بە حەقی شێزانە مباپێ یاریزانێکی پیشەگەری زۆر کامڵترە لە ڤینیسیۆس بۆیە سەرکردایەتی کردنی ریال مەدرید لە لای مباپێ بێ حەتمەن لە دۆخێکی باشترایە و ئەگەر ئەمە جۆرێک لە سزاش بوو بۆ ڤینیسۆس بۆی کە بە خۆیدا بچێتەوانێ لەبەرەی ڤینیسۆس بەهرەمەندێکی زۆر لێ هاتووە توانای تێپەڕاندنی 100% لە ڕووبڕوونەی یەک بە یەکە کە ئەمانە بۆ کەم یاریزان هەیە بۆیە ئەمانە بەشێکی خاڵی خاڵی باشە بەڵام لەگەڵەوەی کە تۆ پێویستی بەوەی لە هێڵی هێرشبردنیش پێگاتەکەت سابت بێت ئەمە پێویستە بۆ باشە دەست خۆش زۆر باشە ڕێک بە پرسیارە دەست پێکەمە سەر بەرشلۆنە ئەس پرسیار زۆر هاتووە پرسیارێکی کاک پشتیوان ناوەندی بەرشلۆنە بەهێزترە لە ناوەندی ریال مەدرید و لە ئێستای تۆ پێشان ناوەند زۆر مهمە کاک یادگار کە بتوانانی ناوەندی بەرامبەر کۆنترۆڵکەی ڕێک ڕاستەخۆ لەم پرسیارەوە بچۆ سەر بەرشلۆنە. بزەبت تەواوم پێم وایە لە ئێستای ئەگەر موقارەنەی هەردوو تیپەکە لە هێڵی ناوەڕاستا بکەی هەرچەندە ڕیاڵ مەدریدیش شتێکی وای کەمتر نییە لە بەرشلۆنە بەڵام بەڕاستی. بەڵام هەمان پرسیاریش هاتووە ئەڵێ کێشەی ڕیاڵ مەدرید نەبوونی شوێنگرەوەی کروس و مۆدریجە بەڵێ. ئەزانی چی تۆ سەیری کە تۆ ناتوانی بڵێی هەتا مردن هەتا دنیا دنیای تر هەر مۆدریچ و کرۆس یاریەکەن ئەوە تا ڕۆژێک هەردووکیان ئەڕۆن وازێنن یانی پێویستەکە یانە ئامادەسازی بکا بۆی کە یاریزانێکی وردە وردە بەرەو تەمەن تەمەنی هەڵەکشێ ئەڕوا یا بۆ نمونە بڕیاری ڕۆیشتن هەیە تۆ جێگرەوەیەک هەبێ کە یانی عەیبە یانەیەکی وەکو ڕیال مەدرید مێژووەکەی ڕاوەستێ لەسەر مۆدریچ و کرۆس بڵێ تر ئەوان ڕۆیشتن بەڵ سەیری کا من پێم وایە ئەمەیە ئەوە بەستمەوە بۆ وەرچەند ئێمە باسەکەمان چۆتە سەر بەرشلۆنە لە ئێستا ئالۆنسۆ هەوڵەیە بەڕاستی پیلینگام و مباپێ و گولەر ئەم سێکوچکەیە بەهێزترین هینی سێگۆشەیەک سێکوچکەیەک بۆ ڕیال مەدرید دروستکەن و مەترسی دروستکەن من پێم وایە هەر سێ یاریزانەکەش لە ئاستەوەیان بێنە سەر بەرشلۆنەم پێم وایە بەرشلۆنە هێڵێکی ناوەندی زۆر باشیە و پار بینیمان کە ئەم هێڵە ناوەندە قیادەیە سەرکردایەتی بەرشلۆنەی کرد بۆ دەستەبەرکردنی نازناو و بۆ بردنەوەی یاریەکانی کلاسیکۆ و بۆ ڕکابەریکردنیش لە چامپیۆنز من پێم وایە تۆزێکت هین نەبووە حاڵەتی بڵێن پەلەپەل و خێرا بگەیتە ئەوە پێم وایە بەرشلۆنە بە ئاسانی توانیە ئینتەرمیلانیش تێپەڕێنێ بەڵام یارەکەی لە خۆی تێگا بڕیار نیە بۆیە من پێم وایە کورە هەر کەسێ بۆچوونێک خۆ هەر یەکە بۆچوونێکمانێ خۆ ئەگەر هەموومان یەک بۆچوونمانە بێ ئێمە بۆ بین لێرە دانیشین باس کەین پێم وایە سێ بۆچوونی من دۆرتموند هەر یانە نیە دەی پێچوانە جوانترین یانی تۆ پێ فەرموو. تەبان من پێم وایە سەریکە بەرشلۆنە پار هێڵی ناوەڕاستی گەیانی بەو ئەنجامانە و بەڕاستی بڵێن لە سەرو هەمە لە پشتەوانەشەوە هانزی فلیک بووە بەڵام ئەمساڵ بەرشلۆنەش کێشەی هەیە ئەم پێکراوانە و هەندێک کێشە لە بینی لیڤاندۆڤسکی و ڕاهێنەرا هەیە بڵێن ئەم کێشانە یعنی تۆ سێریکەی جاریات تۆ زۆر بە ئاسانی سەیری باکەی بەڵام لە ڕێکا بێ بە کێشەیەکی گەورە بۆت بە تایبەتیش تۆ ئێستا کلاسیکۆ دێ ئەم یاریە زۆر گرنگە ئەلۆنسۆ ئەیەوێت جێ دەستی خۆی و جێ پێی خۆی قایم کا بڵێ منەوە هاتووم لە پا لە دوای پێنج کلاسیکۆی لەسەر پێنج بوو پار بەرشلۆنە بردەوە یا چوار بوو چوار کلاسیکۆی دوو کلاسیکۆی لالیگا و کلاسیکۆی جامی سوپەری ئیسپانیا و کلاسیکۆی جامی. جامی شاشی جامی شاش. ئا یانی تۆ لە دوای چوارەوە بێی ئێستا بردنەوە بەسەر بەرشلۆنە بەدەست بێنی ئەمە دەستکەوتێکی گەورەیە بۆ ئەلۆنسۆ یانی کەواتە تۆ کارەکە 100% تەواو هاتووە تا ئێستا بەسەرکەوتوی هاتووە ئێ ئەی فلیک چی بکا فلیکیش ئەبێ ئیسپات وجودی خۆی بکا بەڵێ هەرچەند ئێستا خۆی پێم وابێ لە یاریەکە وجودی نابێ لە یاریە هەرچەنە کۆمەڵە یاریزانی بۆی پێکانەوە بە تایبەتی ڕافینا من ئێمە هەواڵێکم خوێنەوەتی ڕافینا ئامادە نابێ بۆ کلاسیکۆ کە من پێم وایە پار، ڕافینا، لامین یامال، ئەمانە زۆر پێدری زۆر دەوریان هەبوو لە لە سەرکەوتنەکانی بەرشلۆنەیە. بۆیە من پێم وایە یانی یاریەکە زۆر قورسە بۆ هەردووکیان. هەم ڕیال مەدید بە خوێنێکی تازەوە بە بە قیادەی ڕاهێنەرێکی لاوی تازە ئەیەوێ ئەو سیلسیلەیە لەناوبەرێ، هەم بەرشلۆنە بەبێ ئامادەبوونی فلیکیش بەڕاستی ئەیەوێ ئیسپات وجودی خۆی بکا کە بەرشلۆنە نەخێر لەسەر ئەو شۆڕشەی دەستی پێکردووە هەر بەردەوامە. بڕیار لیڤاندۆڤسکی، خوان گارتێ گۆڵپارێز، ڕافینیا، دانی ئۆلمۆ، گاڤی ئەمانە هیچیان یاری ناکەن لە یاریەکەیا. ئەم پێکانانە کاری گەوریان لە کاریگەری گەوریان لەسەر ئاستی بەرشلۆنە دروست نابێ یعنی بە تایبەتیش کە بۆ نمونە گۆڵپارێز خوان گارسیا لە سەرەتای وەرز و ئاستێکی باش پێشکرد بەڵام دوای ئەوەی تووشی پێکان هاتەوە بە هەمان شێوە ڕافینیا کۆڵەکەی من پێم وایە یەکەمی یانەی بەرشلۆنەیە لە وەرزی ڕابردوو ئەم وەرزەش تا پێش پێکان هات ئەم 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 پێکانە چەند کاریگەریان لەسەر ئەم یاریە هەبێ؟ حەتمەن یانی هیچ گومانی تیا نییە ئەوەی کە باست کرد و ناوت هێنان لە گارسیای گۆڵپارێز لە ڕافینیا تا ڕادەیەک لیڤاندۆڤسکی لە بەرەی بینیمانە بە بێر لیڤاندۆڤسکیش بۆ تا ڕادەیەک بەو سیستەمە یاریکردنەی هانزی فلیک توانیەتی ئەو بۆشاییە پڕ بکاتەوانێ و ستایلی یاریکردنەکەی هانزی فلیک تەنها لەسەر سەرڕمێک ناوەستێت بەڵام وەکو ئەوەی کە زۆر کۆڵەکە بێت ئەوەی کە زۆر گرنگ بێ بۆ بەرشەلۆنە ڕافینیایە ئەمە نکۆڵی لەوە ناکرێت کە حتمما یەک خاڵ هەیە ئێمە لە باڵی چەپ ڕافینیامان هەیە لە باڵی ڕاست لامین یاماڵمان هەیە لامین یاماڵ مەترسیدارترین یاریزانی ئێستای تۆپی پێ لە باڵەکانە و ئەو یاریزانەیە کە تەوەقع ناکرێت چۆن ڕابگیرێت. دوای بڵاوبوونەوەی ئەو وێنانەی شێوەی خۆشەویستەکە. بە هەر جۆرێک بێت یانی کاریگەری لەسەر ئاستی دروست ناکا؟ لە دوای چەند ساڵێک بێ بە هیچ یاریزانێک سەرسام نەبووم. هێندەی بە لامین یاماڵ سەرسام بووم چەند ساڵێک بێت بە هیچ یاریزانێک سەرسام نەبووم بەڵام ئەوەی ڕافینیا ئەنجامی ئەدات ئەقڵیەتی هانزی فلیکە لەناو یاریگاکەدا بەڵام ئەوەی لامین یاماڵ بەهرەی خۆیەتی کە ئەتوانێت بە چەندین شێواز بەکاری بێنێ بۆ ئەوەی تیپی بەرامبەر تێپەڕێنێ بۆ ئەوەی فشار بخاتە سەریان کەواتە ئەرکی کارێراس قورسە. بە دڵنیاییەوانێ نەک ئەرکی کارێراس ئەرکی هەموو ڕیاڵ مەدرید قورسە لەو شوێنەیە. بۆیە ئێمە واوتم باسی بەرشۆنەمان نەکردووە باسی بەرشۆنە ئەمەیە قسەکە بەرشۆنە ئێستا نەقسی هەیە یانی پێت وایە پێت وایە بەراوردێک ڕاستەخۆ جواب بەرەو هەن خاتری کەسیان مەگرە یعنی پێت وایە لامین یاماڵ لە ئیمپاپێ مەترسیدارترە؟ لە ڕووی تێپەڕاندنی یەک بەیەکەوە بەڵێ. لە ڕووی کۆی گشتی تۆ پێوەی لە ڕووی کلاسیکۆیەوە. ئێستا شوێنیان جیاوازە ئێستا میپاپێ لە مەوقعی خۆی لە سەرە ڕمەکە و لە ناو هێڵی سزادا زۆر مەترسیدارە نکۆڵی لەوە ناکرێت لامین یاماڵ لە باڵەکەوە زۆر زۆر مەترسیدارە یانی ئێمە ئەگەر بڵێ لیڤاندۆڤسکی میپاپێ من دەڵێم میپاپێ بەڵام بۆ شوێن یاریکردنیان لەسەر یەک شوێنە بەڵام لە باڵەکانەوانە هیچ یاریزانێک ئێستا نابینیم هێندەی لامین یاماڵ مسۆگەر بێ بۆ تێپەڕاندن و بۆ فشارکردن. ئێستا نەقسەکە هەیە لە بەرشەلۆنەیە تۆ ڕافینیا نیە ڕاستە ڕاشفۆرد هاتووە بەرز و نزمێکی تیایە سەرەتا باش نەبوو دواتر زۆر لە یاری نیوکاسڵۆ بە تایبەتی تێکەڵ بە کەشوهەوای بەرشەلۆنە بووە لە هێڵی ناوەند پێدری و دیۆنگ توانیویانە ئەوەی کە پێویستە بیکەن فێرمین لوپێز بە تایبەت ئەو یاری ڕابردووی بەرامبەر ئۆڵۆمپیاکۆس ئەوەی کە کردی زۆر باش بوو بێگومان بێگومان لەبەر ئەو سیانە لە هێڵی ناوەندەکەدا توانن هێڵی ناوەندی بەرشەلۆنە سەرکردایەتی بکەن. ئەوەی قسەکەیە با واز لە پێکانەکان بێنی ئینیگۆ مارتینێزە کە ئێستش بۆشایە زۆرەکەی دروست کردووە لە ڕاستە یانی چۆن بێگومان وەرزی ڕابردوو بێگومان. هەموو جارێ ماوە تۆنی کروز لە ڕیاڵا نییە هەموو جارێ ئێستا ئینیگۆ مارتینێز یانی شوێنەکەی پڕ نابێتەوە جارێ گارسیا جارێک کوبارسی ئاراوخۆیە جارێ یانی شوێنەکەی بۆشاییەکی تاکتیکی بۆشاییەکی سەرکردەیی دروست کردووە جوان. بۆیە ئێستا بەرشەلۆنە چەند نەقسێکی بۆ دروست بووە. و سووریش لەسەر ئەوەی ئەوەی بەرزە بەرشەلۆنە وەرزی ڕابردوو هێنای شتێکی چاوەڕوان نەکراو بە لێهاتووی فلیک هات. یعنی کە چاوەڕێ ناکرد بێگومان ئەوەی کە فلیک کردی قورسایی لەسەر خۆی دروست کرد کە بەرشەلۆنە گەیاندە ئەو ئاستە زۆر زۆر لوتکەییە. ئەم ساڵ ساڵی تەقیمی فلیکە. لەبەر ئەو ناس وەکو فلیک سەرکەوتوو بووە. بێگومان بێگومان نەخەم بەستم وەکو ها ڕاوەتوانێ بەڵام ئەوەی کە کردی ئێس ئەرکی خۆی قورس کردووە ئەرکی خۆی قورس کردووە شتێکی زۆریان بۆ نەکردووە نەقسیشیان بۆ دروست کردووە چاوی زۆریشی لەسەرە. حەتمەن تۆ چاوەڕێکە ئەم تیپە باشتر بێ لە چامپیۆنز لیگ بەڵێ بێگومان. بۆ کلاسیکۆ ڕووبەڕووبوونەوەی ئەم دوو تیپە. کە بەرشەلۆنە پشت بە فشاری بەرز دەبەستێ، بەرگرییەکەی دێتە پێشەوانێ، هێڵی ناوەندەکەی دەیەوێ کۆنتڕۆڵ بکات، زۆر بە خێرایی تۆپ وەربگرێتەوانێ، لە بەرامبەریشدا ریال مەدرید چەند هەنگاوێ باشتر بووە لە وەرزی رابردوو، کەواتە من پێشبینی ئەکەم و چاوەڕێ ئەکەم ئەو جیاوازیە زۆرە نەمێنێت و بۆ ریال مەدرید و خودی ئەلۆنسۆش لەم رووبەڕووبوونەوەیەدا هەوڵدان بۆ یەکسانی، ئەنجامێکی یەکسانی شتێکی عەیبەی تیا نییە. ئاساییە و وەستانەوە بەرامبەر بەرشەلۆنە لە ناو یاریەکەدا کە تۆ بتوانانی وەڵامی بەرشەلۆنە بیتەوانێ چ بە جوڵەی تاکتیکی بێت چ بە هێرشی زۆر باش بێت چ بە کۆنتترۆلکردنی یاریگا بێت چ بە کۆنتترۆلکردنی تۆپ بێت ئەمانە بۆ ئێسێ ریال مەدرید زۆر زۆر گونجاوە کاری زۆر باشە بیکات کە دەرفەتێک هاتۆتە پێشەوە هەم بەرشەلۆنە نەقسی هەیە هەم ئاستیشی وەکو وەرزی ڕابردوو نیە بەرشەلۆنە لە یاریش بیلێمە بینیمان چەند بە ئاسانی گۆڵەکان ئێستا تۆمارەکرا باتە پێشەوەی بەرگریکارەکانی و ینی بە گشتی کاتی سێرێکی وەکو وەرزی ڕابردوو نین بۆیە بەم نەقسانەوە بەم هاتنە پێشەوەی ریال مەدرید بۆ چەند هەنگاوێک جۆرێک لە نزیکبوونەوەی ئاست ڕوویا بەڵام ئێستاشی لەسەر بێت بەشۆنە تا ڕادەێک ئەفزەڵێتی هەیە وەک چۆن سەردەمێک ئەو سەردەمێک کە کۆمان و کە کیکی سیتین و چاڤی ڕاهێنەری بەشۆنە بوون هەرچەنە گۆڕانکاری ئەکرا و تۆزێک هاتنە پێش وەڵام هەمیشە ڕیاڵ مەدرید ئامادەیەکی زۆر باشە کاک یادگار ئەچمە سەر پرسیارە quality یاریزانەکانی ڕیاڵ مەدرید دەڵێ لە هی بەرشلۆنە باشترە. quality یاریزانانی ڕیاڵ لە هی بەرشلۆنە باشتر و بەهێزترە. سەیریکە ئەوەی کە لە بەرشلۆنە دروست بوو ئەو شۆڕشە و ئایا ئەو قسەی کاک بڕیاریش بەلاتەوە تەواوە کە بەرشە ئەفزەڵترە پێش کلاسیکۆ؟ سەیری کە ئێستا باسی واکەین ئەو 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 شۆڕشەی لە بەرشلۆنەیا وەرزی ڕابردوو دروست بوو فلیک قیادەی کردووە ئێستاش هەر فلیک قیادەیەکە من پێم وایە ئەو قسەیە تەواوە quality یاریزانەکانی ڕیال مەدرید بە تاک بیگری لە بەرشلۆنە بە قوەتر بێ بەهێزتر بێ بەڵام وەکو جەماعی وەکو دەستە جەمعی وەکو هەرەوەزی بەرشلۆنە باشترە لە ڕیاڵ مەدرید کە من بەلای منەوە لە یاری تۆپی پێیا بە تایبەتی لەم سەردەمەی ئێستەی تۆپی پێیا هەرەوەزیەکە زۆر باشترە تۆ ئەگەر نەقست لە یاریزانێکا هەبێ کێشەت لەگەڵ یاریزانێکا هەبێ بەڵام کاتێ تۆ بە جەماعی یاریت کرد یاری جەماعیت کرد ئەو نەقسە دائەپۆشێ بەڵام ئەگەر تۆ تیپەکەت بڵێن ئەم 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 فۆرمە لە لە یاری کردنا باشترە لەوەی کە تیپەکەت پشت بە تاک ببەستێ یاریزان بێ بە توانای تاکی خۆی شت یەکلای کاتەوە لەوە چێ سەرکەوتوو بی تا ڕادەیەک بەڵام لەوە چێ لە کێ لە یاریەکا تۆ تیپەکەی بەرامبەر جەماعی یاری ئەکات سەر لە تۆش تێبگات تۆ هیچت بۆ نەکرێ من پێم وایە ئەم قسەیە تەواوە یاریزانەکانی ڕیاڵ مەدرید بەشێکیان لە ئاستی تاکیەوە لە بەرشلۆنە باشترن بەڵام بەرشلۆنە لە جەماعی لە ڕیاڵ مەدرید باشترە باش وەم لە سەبارەت بە قسەکەی کاکە بڕیاریش من لە ئێستەیا لەم کاتەیا گەر باسی کلاسیکۆ کەین ئاستی هەردووکیان وەکو یەک ئەبینم چونکە بەڕاستی بۆ هەموو پێکانی بەرشلۆنەشەوە بەڵێ بەڵێ زانین بۆ لەبەرەوەی من ئەگەر پێکانەکانی نەبوایە بەرشلۆنە ئەفزەلێتم هەیە بەو بۆ بردنەوە بەڵام ئێستا ئەلۆنسۆ هاتووە و توانیوێتی ناوماڵی ڕیاڵ ڕێکخاتەوە و ئەو یاریانەی بۆ ڕیاڵ مەدرید کردوێتی و گەیانوێتێ تا ڕادەیەک کەناری ئارامی و تا ڕادەیەک کەشێکی باشی بۆ یاریزانەکانی ڕیاڵ مەدرید خوڵقانوە ناڵێم ئاستی هیچی کەمتر نییە لە بەرشلۆنە و یعنی متەساوین لەوەی هەر کامێکیان بتوان 50 بە 50 بۆ برنەوە لە یاریەکە بەدەست بێنن یا یەکسان بن بەڵام بەرشلۆنە بەڕاستی ئەو ئەو پێکانانە نەبوونی فلیک لە نێو یاریگا من ئەمانە ئەڵێم بۆیە چانسی ڕیاڵ مەدرید لەگەڵ بەرشلۆنە یەکسانەکەمەوە لەبەرەی بەرشلۆنە و کێشانەی هەیە. زۆر باشە نەبوونی فلیک کاریگەریە بێ لەسەر هێڵی ناو یاریگا؟ بە دڵنیاییەوانێت تۆ کاتێک ڕاهێنەر لە ناوچەی هونەریدا بوونی نەبێت و ڕێنماییەکانی و کەسایەتی کەسایەتی فلیک کەسایەتێکی زۆر زۆر گەورەیە کەسایەتێکی زۆر زۆر تووڕە ئینزیباتی و دیسپلینە حتمما کاریگەریە بێت بەڵام ئێستا واشی لێهاتووە ڕێنمایەکان هەرەگا بە یاریزانەکان لەبەرەوەی لە ڕێگەی تەلەفۆن و لە ڕێگەی ئەوەی کە ڕێنمایەکان بە تایبەتی لە نیوی یەکەما بگا بە یاریزانەکان شتێکی حتمی نییە و سیرکردنی ڕایانەریش لە ناو هاندەرانەوانێ شتێکی خراپ نییە بینیمان لویس ئێنریکی سەرەتای وەرە چەند یاریگەر خۆی چۆت ناو ستاندەکانەوە بەلای هاندەران سێر یارەکەی کردەوە لە بەرزایەکی زۆرەوە یاریەکە ببینم دواترە چۆ ژووری جلگۆڕین بۆیە ناتوانم بڵێم کاریگەری نییە و ناتوانم بڵێم کاریگەریی زۆر زۆری هەیە زۆر لە مەشقەکانە لەگەڵیان ئایا دواتریش بە ئاسانی توانێت زانیاریەکان کاتمان نەما ئەوەندە حەزەکەم پێم بڵێ پێ دوای ئەنجامەکە چۆنە بێت ناتوانم بۆ ئەنجام بەڵام وەکوتم بەرشەلۆنە لەم دۆخی ئێستادا تۆزێک باشتر دەرەکەوێت لە یاریگای سانتیاگۆش. ئەگەر سانتیاگۆ نەبووایە هەموو بەرشۆنە باشتر دەرەکە هەر زۆر باشتر دەرەکە. یعنی ئەیباتەوە. ناڵێم کاڵی باشترەکە ئەیباتەوە کاک. ئەخ تۆ زانی چۆن ئەنجام شتێکی ترە کاک گۆران تۆ کە بە ئەنجام قسە بکەی شتێکی تر بڵێ باتوانێ من قسە ئەکەم بەنەوە خولێکی یاریەکە بەرشۆنێکی تا ڕادەیەک باڵادەستر ببینین لە ڕووی کۆنترۆڵی یاریگا لە ڕووی دروستکردنی هێرش لە دووی نزیکبوونەوە لە گۆڵی ریال مەدرید، پاشەکشێکردن بە ریال مەدرید بە کۆی گشتی یاریەکە، ئەگەر نا لە وردەکارییا رەنگە ریال مەدریدیش چەندین تۆپی بۆ ناو گۆڵ هەبێت، زۆر نزیک بێت لە تۆمارکردنی گۆڵ، گۆڵ بکات، گۆڵی لێ بکرێتوانێ، بەڵام ریتمی یاری من وایە بینم لە دەست بەرشەلۆنەیا بێت. تۆ پێت وایە کۆتا قسە؟ من پێم وایە وت جارێ ترێ ڵەمە چانسی هەردووکیان وەک یەک وایە، بەرشلۆنە ئەیەوێ لەسەر نەهجەکەی وەرزی پار بەردەوام بێ، نەبوونی فلیک و چەند یاریزانێک بەهۆی پێکانەوە قوتێکی زیاتر با بە یاریزانەکانی تر بتوان یاری بکەن و لە بەرامبەریشا ڕاهێنەرێک ناوی ئەلۆنسۆیە هاتووە ئەوێ ئیسپات وجودی خۆی بکا کە نەخێر لە سەردەمی منا ڕیاڵ جیاوازە. یادگار محەمەد شرۆڤەکاری تۆ پێ زۆر خۆشحاڵ بووم کە لەگەڵمان بووی سوپاس بۆ تەواوی بۆچوونەکانت بڕیار تەها سەرنجدەری تایبەتی پەیام سوپاس بۆ جەنابت خۆشەویستانم سوپاس زۆر بۆ هاوکارانی خۆشەویستم کە ماندوو بوون لەگەڵمان هەفتەی داهاتوو خوای گەورە تەمەن با دێینەوە خزمەت خواتان لەگەڵ.